ئای لە بەراو بەژنەی دەمرم هەڵچوە دەڵی چنارە لە بەراو کەزیەت دەمرم ڕەشا دەڵی ڕەشمارە لە بەراو چاوت دەمرم چەندە مەست و خومارە لە بەرسەر کوڵمەت دەمرم دەڵی گوڵی بەهارە ئاوەت و ئارەزوومە بۆژت ببم بە گوارە شێخ شەیدە جوانی تۆم ئەخوایە ئاگادارە بەبێ باڵت ناتوانم چی بکەم چارم ناچارە خۆشترین کاتی ژینمم کاتێکە تۆم لێ دیارە بۆ ڕایت باوانی دەمێنێ ئەو یادگارە ئارێزی ڕەباتی دەیڵێمەوە ئەو زارە بۆتانی چەمسەماڵی زەفتیکە لەو نەوارە عەتەمی مام زەمیلی بۆ من زەی افتیخارە من عەتەمم خۆش دەوێ ئەو خوایە ئاگادارم أنا يوصل كذب بكم تبم القوتي وان قادم لي على كير نبي هذا يندو صلاوان ضليل دم عمري من درب ملاحة تكساوان بخد التمرات يشي بوسر كان يودراوان هذا ببيا ما نقول بتشانه وروساوان ورشوي ما عيدي دكتب وقتاري تاران واريزي رباتي ارشاد رايد باوان هاي درب ان شاء الله بويد الله يقدو بندان هاي ودام يتسمسمال مخلصي توم كاك بوتان مخلصي توم كاك بوتان ئای بۆ پێم ناڵی بێوەفا بۆچی دڵم دەشێنی وەکو جارە نەماوی ئێستا هەر نام دوێنی لە پاش ئەو هەموو ژانەی چیترم بەسەردێنی دەزانم باش دەزانم ڕۆژێک دێتم فەوتێنی هەر کاتێنی گام دەکەی بەناساوت هەڵدێنی یان بە خەندەوە دەدەوێی دەست بە زولفت دادێنی دەستمە نێو دنیای خەیاڵ ئاگام لە خۆم نامێنی ڕەشەی مامواعیدی ئەو یادگاریە دەمێنی شاری ڕاید بۆتانی علم بزين ميني عاريزي الرباتي حد شكستي نهيني بوتاني سمسمالي او عتمم بوب ميني عتمي من زميلي كوري مرد خويدن ويني أوري كل الجوهلا قيت بلند رشتالا فرتي برهاني تالا روسم تمرمني ما يبوي دينم بدالا بقرآني سيرد الدم أو بيرد الدلالة بوشوي ما معيدي برزنا وبلا مالا باندي رايد هانم باندي رايد بانم باندي جيب كم حوالة حتى بيمام زميلي برزن بابنا مالا بقصد بوكاك بوتاني تي أهلي شمتمالا تي أهلي شمتمالا ئای ئەگەرم شەیدای تۆمە و ئەتۆ جوان و جوان چاشی وەرە دەستە دلم لیکەم بەخوای لە جوانی تاچی لەبەر چیە عەزیزم بۆ ڕەنگ زەرد و هیلاشی دانیشتووی مات و غەمبەر زۆر عەجز و خەم ناشی دڵدارم خۆشەویستم چەندە جوان و دڵپاشی جوانی وەک تۆ نەدیتێ و لە ئازادی و ڕۆناشی مەعسد پیا و نەشال دەکا وەک عەشیش و تریاشی ئاماز لە دووری باڵات هەر ئەشمەکە خۆراشی ناوێری بێتە جوانێ دەترسێتن لە کاشی بۆ ڕاید باوانی ئەشهەد و بیللا چاشی شادی ڕاید باوانی یەکجار سوست و چالاشی ڕەشەی مامواعیدی فرەن بەخوای تەنیا و تاشی لە خۆشی مامە ڕەشەی هاتیمە لە ڕۆناشی عارێزی ڕەباتی نەیبینم بە غەم ناشی بۆتانی چەمسەماڵی بە دژمن نییە باشی عەتەمی مام زەمیلی قەتکەم نەبێ خۆراشی قەتکەم نەبێ خۆراشی أصدرم بخوم دلم بزكم بأكاني أقر يارم هندسة صبحي ما بياني جيلي ساويك بداية داني شور سكاني بوبندن در مدواني دايا بيشتت ساواني دابرم نميجر نامي على برشل شيو نرمياني ورشوي ما معيدي بخوة ببرايا كاني وآريزي رباتي وآريزي رباتي وشادي رايد مواني بندي دخل مدايا غير مردن سمسمالي مقصود بوكاك بوتاني حتى بيمام زميلي كشانا دا لشاني كشانا دا لشاني
لەوای دەردم بە نازە جوانە دووساوی بەعزە هەزار ماشەڵا جوانە بە بەژن و باڵە شازە خۆش بە حاڵی ئەو کەسەی ئەو جوانەی لەم برازە لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵی گوڵن نازنازە لەبەر سەر سینجی دەمرم سپێن دەڵی پیوازە قاقە و پێکەنی لەکەی دەڵی سنتور و سازە ماچی پیاو نەشارەکە وەکارە خوشی بازە لەو خوایم تەمەل نایە بۆ من بیا و ساو بازە ڕەشەی مەموعیدی ئیشەڵە سەر فرازە شادی ڕاید باوانی لە بسلی هەڵۆ بازە ئارێزی ڕەباتی کار لە کاران ترازە بۆتانی سەمسەم ماڵی لەعنەدەی لەو ڕێبازە عەتەبی مام زەمیلی ئەشهەد بالله شازە ئەشهەد بالله شازە كندي لما يقدر دنياي دكي شيداي لميش لدواد ويلم بطب زردي خرماي ديدن لتارو دمك فروانا دي وشاي دلاي مهجي يتسالي دل فدين بدولاي داوام ليك دموماتي بفرسك تي كداي وشوي ما واحدي دينا كمالاي لخداي دكم طلبي نكوي كم داراي يا ربي كمد نبي كرفارة ومالو داراي